دوێنێ شەو لە خەوما کوردستانم لەت لەت ببوو، هەر لەتێکی بەرەو شوێنێک دەچوو. کە چاوم کردەوە خانەقین و خورماتوو دەرگایان بۆ کردمەوە و کردیان کۆمەکیم. کە هەنگاوم هاویشت بە ئاڵای کوردستانەوە بە خێراتنیان کردم و گوتیان کەرکوکیم. ئەڵوەن دەیگوت حەیاتم و بۆنی جەژن دەهات لە زوممار. خورماتووش ڕیزیان گرتبوو دەیانگوت مەلیک تاوس ها لە شنگال. دواتر هەموو پێکڕا هاواریان کرد هیچ کات مەمانکەن تاقی. ئێمە بە خوێن و گیان سەلماندوومانە وەڵامی ئێمە یەک شتە ئەویش کوردایەتییە کوردایەتی. ئەوان بەیەکەوە ڕاوەدوونان و ئازار و گرتن و دەربەدەریان خستبووە کۆڵا. هاتن و زۆر بە سادەیی پێیان گوتن، ئازارەکان و ئاوارەیی، دەمانکەن بە قەڵا، دەمانکەن بە پۆڵا. چەند ئیلهامبەخش بوو بینینی ئەو گەنجانەی لە بازگەکان ئاڵای کوردستانیان دەبەخشیەوە. چەند ناخبزوێن بوو دیمەنی ئەو پیاوەی دەیگوت، با ماڵمان بە قوڕ نەگیرێ، زوو وەرنەوە. ئەمجارەش وەک هەموو جارەکانی تر، کوردە ڕەسەنەکانی خانەقین و شنگال و خورماتوو و کەرکووک و هەموو ناوچە جێناکۆکەکانی تر بە دەنگێکی بەرز شیعرە نەمرەکەی هێمنی مەزنیان گوتەوە. گەرچی تووشی ڕەنجەڕۆی و حەسرەت و دەردم ئەمن، لە دەست ئەم چەرخە سپڵە نابەزم، مەردم ئەمن، کوردم ئەمن.